شیعرێک بۆ کوردستان کە لە ساڵی 1927 دا نووسراوە. ئەی وەتەن ئەی وەتەن ڕۆم و عەجەم موشتاقی کوردستانتە ئیفتیخاری میللەتی کورد شەوکەتی عینوانتە بەستە سەربەرزی ئێواران و سبەینان مانگ و ڕۆژ وەک نیشانی ئیفتیخاری سنگ و نەجمەی شانتە. بەرقە داو ئەڕژێ وەکوو ئەمواجی گەوهەر چەشمەکان ئاوە یا ڕۆحی ڕەوانی چەشمەی حەیوانتە ئاوە یا نوورە لە عەکسی خۆر کە ئەبریسکێتەوە ئەهلی حیکمەت وا ئەزانێ دوڕڕەکانی کانتە گوڵگوڵی سوور و سپی خاڵخاڵی خاکی ڕەش ئەڵێی بۆ درێی ڕوخسار و سورمەی ڕشتنی چاوانتە عاشقی ڕەنگی خەزانی تۆیە بۆیە دێ بەهار فەسڵی هاوین گەرمە مەیلی بەفرەکەی زستانتە بۆچی ئەنباری زەخیرەی کایناتە شارەزوور شاربازاڕ خوانی میوانە لەبەر میوانتە باسی میوەی تۆ ئەکەم بۆیە قەڵەم هاتۆتە بەر بەستەکانم بستەی ئەهلی دڵ و عیرفانتە. بۆ ئەمەی جارێ بەسەرتا پێ نەنێم ئەفکاری من یا بەسەر سەر ڕۆیشتنە یا سەر بەسەر هیجرانتە پڵپڵەی پشتێنی زێڕینی حەبیبی قەومی کورد زڕزڕە و پشتێنەی بەردینی قەد شاخەکانتە بۆیە سیروان و زەڕب بۆ شاڵی چۆغە و ڕانکت وەک حەریر دیجلەی جەزیرە با ئەدەی بۆتانتە. کورد کوڕە کاژاوی لوتی وا بڵند کردۆتەوە هەر وەکو شەمزینی بادین ئارەزووی بەرزانتە. ئاسمان و شاخی بەرز و سەتحی ئەرزت دەردەخا ماڵی کوردی تۆ ئەوە دیوار و حەوشە و بانتە. پەیکوڵی تا قەسری شیرین ڕاکشاوە پێی کوڵی. دەستی قەندیلت درێژە بۆ چراچی وانتە. پیرەمەگرون تاجی شاهانەی بە سەربەرزی فڕاند. تەم دەماوەند داگرێ مەحجوبی هەورامانتە. خەتی دیوانی شکەستەی گرد و لووتی بەرزی شاخ وازحە بۆ سەربەخۆیی توڕڕەی فەرمانتە. جار بە جار حەمدی گلەت گەر لێ بکا ناهەق نییە. جەردە ڕامەگرە نەڵێن خەڵقی کە جانی جانتە.